سەبارەت بە کۆبوونەوەی ئەمڕۆی پەرلەمانی کوردستان کە تایبەت بوو بە بازرگانی و قۆرغکاری لە نێو بازاردا گرانیشت و مەک لە نێو بازاردا کە وەزیری پیشەسازی و بازرگانیش ئامادە بوو. من میوانێکم لەگەڵ دەبێت لە ئەستۆدیۆ دکتۆر ڕێبوار بابکەی ئەندامی پەرلەمانی کوردستان، هەروە ئەندامی لیژنەی سامانە سروشتیەکان و پیشەسازی و بازرگانیکردن لە پەرلەمانی کوردستان کە لەگەڵمانە. کاک ڕێبوار بەخێربێ، کۆبوونەوە کار چەندە پەخش نەکرا بۆ ئەوەی زانیاری دروستمان لەسەری هەبێت، بەڵام بە چ دەرە ئەنجامێک دەرکەوتن؟ زۆر سپاس کاکۆوان. هەڵبەتە بە عەرەب دەڵێ بە ڕیحابی سەدرەوە بە دەستخۆشێکی زۆرەوە حکومەتێنمی کورسان، وەزارەتی بازرگانی دەرەنجام و یا ڕاستپاردە و پێشنیازەکانی راپۆرتەکە کە لژنەی سامانە سروشەکانی و بازرگانی وزە ئامادەیان کردبوو لەبارەی گرانی بازار و هەڵاوسان لە بازار و بەرزبوونەوەی نرخی کاڵا و شومەکان لە هەرێمی کوردستان، ئەم راپۆرتە کۆمەڵێک هۆکار و کۆمەڵێک ڕاستپاردەی تێر و تەسەل و بە شێوەیەکی منتقی و بە شێوەیەکی واقعی بەلە بەرچاوگررتنی و هۆکارە مەوزوعی خودیانەی کە هەیە بۆ تەمایە هۆکاری ئەم گرانبوونە تیا ئاماژەی پێکرابوو و بە خۆشحاڵیەوە و دوای ئەوەی کە دەنگی لەسەردرا راپۆرتەکە بەڕێز وەزیری بازرگانی بە خۆشحاڵی و ڕاستپاردەکانی وەرگرت. خاڵێک کەمەوێ ئاماژەی پێ بکەم ئەوەیە کە سیاسەتی حکومەتی هەرێمی کوردستان لە ماوەی لەو کابینەدا لە دەستپێشی کابینەکە تاکو ئێستا بۆ ئەوە بووەکە ئەوەی کە پێدەڵێن ئەکتیفای ذاتی بژێوی خودی دابین بکا بۆ هەرێمی کوردستانیان، بەلانی کەم تحقیقی ڕێژەیەکی باشکە بۆی کە کەمتر هەرێمی کوردستان ئەتمال لەسەر هاوردەکردنی کاڵا بکاتەوە و بە بەڵگەی ئەوەی کە بەڕێ سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە ماوەی رابردوو لە چەند ڕۆژی رابردوو و پێشتریش چەندین کارگەی کردوتەوە بۆ پیشەسازی خۆراک بۆ بەرهەمهێنانی ئەو خۆراکانەی ئەو کاڵا خۆراکانە کە هەرێمی کوردستان پێویستی پێتە، مەجگەلەوەی استراتیژی حکوومەتی هەرێمی کوردستان ئەوە بووە کە بۆ فرە چەشنکردنی سەرچاوەکانی داهات بووە بۆ بەهێزکردنی ئابووری و دامەزراندنی پێگەکانی ئابووری و هەرێمی کوردستان بووە لەو نێوەندەدا مەسلەی پیشەسازی خۆراک چۆنیەتی ماوەڵەکردن لەگەڵ دانوێڵە بە تایبەتی گەنم کە کاڵایەکی استراتیژیە کاریگەری هەیە لەسەر ئاسایشی خۆراک لەسەر ئاسی جیهان نەک لەسەر ئاسی هەرێمی کوردستان، کە ئەمە هەمووی جێگەی دەستخۆشیە بۆ جەنابی سەرۆکی حکوومەت و کابینە بەڕێزەکەی. بەڵام بە دیوێکی تریشە ئەگەر دیقەت دەین بە وردی باسی گرانبوونی بازاری هەرێمی کوردستان بکەین، دیارە هەرێمی کوردستانش لە چارچێوەی جیهان لە سەرچێوی ڕۆژهەڵاتی ناوین کەوتۆتە بەر هەلومەرجێکە دنیا بەخۆیەوە بینی وە کاریگەریە کاتە سەر بازار لە مەسلەی بۆرمە لە هۆکارە مەوزوعیەکان باس لە جەنگی نێوان رووسیا و ئۆکرانیا بکەین، چ باندۆری هەیە چ لێ کەوتی زۆر جار دەیان گوت بۆن منە باعی ساڵێک هیچ نەبێ کۆگامان هەیە خۆراچ تێدایە هیچەوی باوە بفرۆشن دواتر گرانی بکەین. بەڵا دێنە سەر ئەوەش، ئەمە هۆکارێکی خودیە کە قسەی لەسەرەکەین. هۆکاری دیکەمان هەیە مەسلەی ئەوەی کە بۆ نمونە کاتێککە هەرێوی کورسان و عێراق ڕوبەڕووی وشکە ساڵی بۆتەوە، مەلامەحی وشکە ساڵی دەرکەوتوە بەرهەمی دانەوێڵە کەم بۆتەوە، ینی بۆ نمونە هۆکارێکی تری مەوزوعی سیاسەتی نەختینیان ئەو بڕیارێک کە بانکی ناوەندی عێراق دەیدا لەبارەی عێراق بەگشتی و لەبارەی هەرێوی کورسان بە تایبەتی ئەوەی کە پێیوەستە بە بەهای دراوی عێراقی کاتێککە نزمە بێتەوە کاتێک بەرزە بێتەوە چکاریگەری هەیە لەسەر هەڵاوسان لەسەر بەرزبوونەوەی نرخی با بڵێن کاڵاکان لە هەرێمی کوردستان کۆمەڵێک لەو هۆکارانەکە هۆکاری بابەتی لەپاڵ ئەمەش هۆکارێکی خودیمان هەیە بریتیە لە چاوچنۆکی هەندێک کەس، هەندێ بەرژەوەندی خواست، هەندێ بازرگانی هەڵپەرز بەرژەوەندی خواست کە بە دوای ڕبحێکی زێتری یا زۆتری بە مادی خۆیانە ئاگەڕێن لە مەسلەی کۆگاکردنی کاڵاکان لە مەسلەی شاردنەوەی کاڵاکان بۆی کە بازار جۆرێک خواستی زۆر بێ لەسەر کاڵاکان دواجار نرخەکان بەرز بێتەوە. خاڵی دیکە هەر پێویستە بە هۆکاری خودیەوەیە کە زۆری بۆری یەک نەگرتنی نرخەکان بۆ نمونە لە نێوان دوو مارکێتە کە ڕەنگە مەسافێکن جیاوازێکی زۆر هەیە لە نێوان نرخەکانە، کەمە پێویستە ئەرکی وەزارەتی بازرگانی و ئەرکی با بڵێن حکوومەتە خۆجیەکانە ئەرکی قای مەقامەکانە گرنگ چارەسەرە. ئەمە چارەسەرەکرێن ئێمە لە ڕازادراوە ئێمە ڕاستیەکەی وەکو خۆشمان وەکو لژنەی مانی بەدواداچوونەکەین بە بەردەوام لەسەر، بەڵام ئەرکی سەرەکی یا یەشە لە دەسەڵاتە سەرەکیەکان کە بە یاسا دراوە بە حکوومەتە خۆجیەکان بە پارێزگاکان بە قای مەقامەکان بریتە لە یەکانگیرکردنییان بە ناوەندکردنی نرخەکانە کۆنتترۆلکردنی بازارە
کنترل کردنی نرخکانش تو مکانه لب بازار بوده اما ارکی امانه بچاود لقب همانگی لقب وزارتی بازرگانی بو آویکه بازار بجورک به جورک لحاسنگیه بلنیوان بازار و نرخکان لقب قیوی شرایی حاولاتیانی انتاق یا درامتی تاق لهری بیکرد سر که با معدلی وریگری یا با گشتیکه وریگری نک با تایبتی وریگری به حاسنگ بله گلگ راسته او هلومرجی کلا سر آستی دنیا با او هلومرجی سیاسی هلومرجی سربازی هلومرجی امنی باشیوه که کاریگری کات سر هلاوسان سر برزبونوی نرخی کم بونوی کالاکان بونمونه ولاتی که وکو المانیا یک لیتر زیتی خواردن بونمونه است. اما تا 8 یورو 9 یورو. لکه اگر پس جنگی جهانی، پس جنگی روسیه و اوکراینی با 3 یورو بود. که ما با خوی واضحه کاریگری کرده تو. بالام اویکه جگی امید کار کوبان. اویکه جنابی سرکی حکومت کار مسئول بازنی سیاستی لیسه. اویل کابینه که یا کوکو باسم که رجی کی باش لک اکتفای ذاتی تحقیقه. دیار مسئله اویکه صد لصد. تو ناتوانی لولاتی که یا لکومالگای که کومالگای کی بکار برته مستحلکت هی لسطانواتی که علاقان لدروده بیل آنوساتی که دا بیم کومالگای بکی ببو برهن او برهم هن اما ناکری لیسا بلام سیاست برو او بی استراتیجیت برو آراسته بی که اکتفای ذاتی بر رجه اک بود دابین که جار بلانی کم جارگ لحاسنگی لن میزانی تجاری دروز بی هرمی کرسان بشکل که علاقان هاورده که هرمی کرسان خوان برهمی خوشی بی بوی جورج لحاسنگی لانیوان کالاکانه درس کرد نیوان خویی داره گرینگ اولیا وزیر امانی ورگری به تو کاری لسر بکات ولی می آو چی بود با او پرسیار و گلی و گازندانه ای وی پارلمانتاران که هتام بود خوی بشکل که آماده به هندی ها کار کرد یعنی بشه ویگل شی و که دان پیدانان بود با او کارانه بته بته ها کار خودی کان که هی ولی هم بابته که گرین گورتره لبابتی وزارته که من باسی سیاستی آستی حکومتی که کم بنای حکومتی ریم کسان و باسی اراده که کم که دیوی اکتیفای ذاتی خود بجیوی دابین بکیان مرجعی که بچه بلام لگل وزار خلق لو تگیش تو که نرخیش تو من گرام بوا بلام یعنی گرام بونه که لهندگ شوینا لراده بدره او راد دبره بریتی لقارخ کاری که که هیه جا گرینگ او چهار سر که او چهار سر بکره که ایمه یک شکل لحو کارکان باس ما کرد و راس بردکانش من زور رونه لو باره او قارخ کاری که باو چهار سر کری که که بان زور راشکاو بم لگل جنابت که با دو عرسته ها عرسته کن اوه که پیویسته لمسلی هاورده کردنی بتای بتی کالا خوراک شکان و خواردمن یکان ابه او درفته یکسان به یعن لبر دستبر بکری بو همو بازرگانه یعنی همو بازرگانه بیه که لو بواره خواردمنی کنه هاورده بکه اما یک یعنی قطیز نبیته و چند بازرگانه که کار بکن بوی که درفت بو خلچی دیکش برخصه بوی جورگ لکبرکی و منافسش لبازار درست به ببیته مایه وی که کالکان دابزه اگری لخلق کراو بچیت شد بینید بازرگان هبوار اگری لبکری تو ریپینه درید بچیت شد بینید نه اوی که هیا بوچن بازرگانیک دست برکرده کم اما امید دکین که وزارتی بازرگانی دست بر بکرده امید دکین وزارتی بازرگانی او در فتح دا خلقی دیکش اگر بیانه هاوردی خوراکی کار میکرد ای هرمی کردستان بای او خوراکیه که برگی بابلین قیرانی چی نیو دولتی بیتو هی خوراک قیرانی نیو دولتی یک تایبت من دیه کاکوان من وکو لیره وکو پسپوره که زنست سیاسی کن قصه کن تایبت من دی استمراریتی هی قیران اگنیه لچوارچه ولاته که بوماوه که سری حال دابه ها کارکه زو چارس قیرانه بونمونه قیرانی جنگی روسیه اوکراینه بایی چندی تر ده توانی خوب بجیوی بکین بونمونه اوی که هیا اوی که جه دلخوشیه لکوگاکانه لبازارکانی هرمی کردستان رجه اکی زور برچاو لهمو آیت مکان بطایبتی لکالا خوراکی کان خواردمنی کان هیا مولکان من هموی پرلا خوارده منی. سوپرمارکت کان، مارکت کان، باولن دکانی بچوک. همو آوانه که هست پیکیک هی. کوگای گورمانه کوگا کرده. بالام عیتو بلای برگی او اگری که قیرانی کی وکو جنگی روسیه اوکراینیا تاچن برگی او گریچن. لبره وی خاصیت که لجینگی داره و کاتک ململانه یعن جنگ حالتی جنگ روه دا اوه که ام خاصیت استمراریتی هی و طبیعاتی ناو ناو زیتره به فراوانتره به لمسله بازرگانی ایسا با نمونه من با نمونه باز کم به هوی جنگی اوکرانیا و روسیا زورگ لو سنورانه نتوانن
کالا استراتیجیەکانی خواردەمەنیەکانی وەکو دانەوێڵە و گەنم و ئەوانە کە دوو وڵاتی بەرهەمهێنەری سەرەکین رووسیا و ئوکراینە بگاتەوە شوێنانە ئارد بگاتە با بڵێن بازارەکانی هەرێمی کورسان و بازارەکان لە ڕۆژهەڵاتی ناوین تەنانەت لە ئۆڕۆپاش بۆیە ئەوە حەل نییە بڵێ کۆگار تۆ دوای ئەوە کۆگاکان بەشی چەندت ئەکا لە دابینکردنی هاتە بێ پشت بەخۆت ببەست لە تەخزینکردنی ماوادەکان بۆ نمونە بەشی چەندێک بەشی چەند تەن خۆراکەکە خۆرەبێ ئەو بەشە تەنانە بنێریەوە بازار بەشی دیکە ئەوە هۆک چارەسەر نییە چارەسەر ئەوەیە جەنابی سەرۆکی حکوومەت کە ڕایگەیاندەوە لە دەستپێکی کابینەکە بەڵام ئەوەیە کە مەسلەی دامەزراندنی ژێرخانە و مەسلەی دروستکردنی ئیکتیفای زیاتیە کە هەنگاوەکان زۆر بەباشی دەستی پێکردووە هیوادارین ئەوە بەردەوام بێ و هەموو وەزارەتەکانیش هاریکار بن لەگەڵ حکومەتی هەرێمی کورسان بۆی بتوانین ئەوە بکەین زۆر سپاس بۆ بەرز ڕێبوار بابکەی ئەندامی پەرلەمانی کوردستان کە لەگەڵمان بۆ سپاس بۆ بەخێر بێت